ڕۆژتان باش با خۆشحاڵیەوە لە پرۆگرامێکی نوێتایەک لەگەڵتانم وەک هەمیشە هەوڵدەدەین گرنگترین بابەتەکانی ڕۆژ بکەین با تەوری سەرەکی بەرنامەکەمان لەگەڵ کەسانی پەیوەندیدار بابەتەکە گفتوگۆیان بکەین بۆ ئەمڕۆش شارەوانی سلێمانی یەکێکە لەو بابەتانەی یەکێکە لەو شوێنانەی کە بە بەردەوامی ژمارەیەکی زۆر هاوڵاتیان ڕۆژانە سەردانی دەکەن بۆ ڕایکردنی کارەکانیان لەگەڵ ئەوەی پرسێکی زۆریش هەڵدەگرێت چۆنێتی کارەکانیان و هەروەها سەبارەت بە کۆمەڵێک پڕۆژە لە ناو شار و شەقامە تایبەتەکاندا پڕۆژە و ئەو سیتیانی کە ئێستا لە نێو شاری سلێمانیدا دروست دەکرێت دیارە من لەسەرم بابەتە میوانێکم دەبێت گفتوگۆکان لەگەڵ میوانەکەمدا دەست پێ دەکەم میوانەکەیشم بەڕێز ئاکۆ عەلی کە بەڕێزیان جێگری سەرۆکی شارەوانی سلێمانین و ڕاستەخۆ لە لای ئەو میوانین پرسیارەکانمی ئاراستە دەکەم. کاک ئاکۆ سپاس بۆ ئامادەبوونت، سپاس بۆ ئەوەی کە میواندارەکەی ئێمەیشت قبوڵ کرد هاتینە نێو بەڕێوبەرایەتیەکەتان. ئەمێ بزانم کارەکانی شارەوانی لە ئێستادا چۆنە و ئەو هاوڵاتی و مراجعانەی کە سەردانی شارەوانی سلێمانی دەکەن ڕاستەخۆ ئێوە دەیانبینن؟ زۆر بەخێر بێن، سڵاو لە جەنابیشتان و لە بینەرانی کەناڵەکەتان. بەڵێ بە دڵنیاییەوە شارەوانی یەکێکە لەو فەرمانگە خزمەتگوزاریانەی کە بە بەردەوامی دەرگای واڵایە بە ڕووی سەرجەم هاوڵاتیانە، لەبەرئەوەی هەموو هاوڵاتیەکی ئەم شارە خۆشەویستە هەرچ کارێکی بێ ئەبێ بەشێکی لە کارەکانی سەردانی شارەوانی بکا و ئیشی کێرەکەوێتە شارەوانی. بەڵێ بە دڵنیایەوە ڕۆژانە بە چەندین چەند سەد کەسێک سەردانی شارەوانی ئەکا، جا هەر کەسێک پێویستی بە لای من بێت یا پێویستی بە لای سەرۆکی شارەوانی بێ بە دڵنیایەوە دەرگامان واڵایە هەردووکمان و هەر هاوڵاتیەک سەردانمان بکا ئەگەر کێشە و مەشاکیلێکی هەبێ گوێی لێ ئەگرین و بەپێی توانا هاوکارێ بین بۆ چارەسەرکردنی کێشەکانیان بەڵێ. باشە کاک ئاکۆ لەسەر پرسی پرۆژەکانی نیشتەجێبوونەوە با پرسیارەکانم وردە وردە دەست پێ بکەم دواتر دێمە سەر بابەت و پرسەکانی دیکەش لە ئێستادا پرۆژەیەکی نیشتەجێبوونی زۆر لە نێو شاری سلێمانیدا دروست دەکرێت بە ڕادەیەکی وا تەنانەت شاخی گۆیژەش کە سیمایەکی زۆر جوانی شاری سلێمانیە تەنانەت ناو ڕاستەوخۆ پانتایی شاخی گۆیژیشی گرتوتەوە زۆربوونی ئەم سیتیانە لەسەر چ میکانیزمێکە؟ قوربان لە شاری سلێمانیا کرێنشینێکی زۆر هەیە خەڵکێکی زۆر کرێچیە جا بە حکمی ئەوەی کە ئەگەر زەوی تۆ بی بە باری ئوفقیە دابەشی کەی یان بیکەی بە خانوو لەوانەیە تۆزێک کێشەت هەبێ لەبەرئەوەی شاری سلێمانی مەوداکەی دیارە ئەو سەرمان بناری شاخی گۆیژەیە ئەم سەریشمان لای چەمی تانجەرۆیە ئەگەر بە باری پانیە تەوزیعی کەین لەوانەیە جێی 100,000 خانوویەک ببێتەوە بەڵام خۆشبەختانە وا چەند ساڵێکە عەمەلیەی بینا بووە بە عەمەلیەیەکی بینای عامودی یانی بە شێوەیەکی ئاسۆیی سەرەکەوێتە سەرەوە بینای چەندین تابق ئەکرێ کە لەوانەیە لە ڕووبەرێکی کەمی دیاریکراوە جێی چەند سەد عایلەیەکی تیا ببێتەوە بەم مەبەستە ئێمە سێ چوار بەڕێوەبەرایەتی هەیە پابەندن بەو ئیشانەوە یەکێک لەوانە بەڕێوەبەرایەتی نەخشەدانی ئاوەدانییە یەکێک لەوانە بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنانە و سەرۆکایەتی شارەوانی سلێمانیشە. ئەگەر یەکێک لەو کۆمپانیا بەڕێزانەی کە ئیشی لە بواری نیشتەجێبوونا ئیش دەکەن ئەچن داواکاریەکانیان پێشکەش بە بەڕێوبەرایەتی گشتی وەبەرهێنان ئەکەن ئەوانیش ڕێی شارەوانی وەرەگرن شارەوانیش بە تەنها خۆی بڕیار نادا ڕێی نەخشەدانی ئاوەدانی وەرەگرێ دیارە بە پێویست تێزانین کە ئەو ستیانە دروست بکرێ بۆیە ئەم سێ فەرمانگە سەرەکیە ڕەزامەندی دەرەبڕێ و دوایی باقی فەرمانگەکانی کەش تەبعەن پابەندن پێوە چونکە تۆ هەر ستیەک دروست دەکرێ ئەبێ بە دڵنیاییەوە کارەبای بۆ دابین بکرێ ئەبێ ئاوی بۆ دابین بکرێت سەرچاوەی ئاوی بۆ دابین بکرێت ئەبێ لە لایەنی ئەمنیەوە ینی کۆمەڵی فەرمانگەی کە هەیە پەیوەندیدار بەڵام ئەمانی کە زۆر سەرەکین شارەوانی و نەخشەدانی ئاوەدانی و وەبەرهێنانە بەڵێ دیارە بە پێویست دەزانرێ بۆیە مۆڵەت بەم ستیانە ئەدرێت کە دروست بکرێت. باشە ئەم سیتیانە کە دروست دەکرێت جنابە باست لە کرد کە پێویستیەکە لە ئێستادا بۆ زۆربوونی ژمارەی دانیشتوان بەڵام لەم سیتیانە لە ڕابردووشدا کە دروست دەکرا بەشێکی دابین دەکرا یان ناوی لێ دەدرا بۆ ئەو هاوڵاتیانی کە کرێنشینن یاخود ئەو هاوڵاتی و خێزانانی کە ڕەنگە لە ڕووی فی ئەو دەستی کۆمەڵایەتیەوە بە هەژار دابنرێن لە کۆی ئەم سیتیانەیە تا ئیستا پرۆژەیەکی وا هەیە کە سیتێک دابین بکرێت بەڵێ بە دڵنیام بەڵێ بەڵێ کرێنشینان و هەژارەکان قوربان سەیری کە ئێستا حالیەن لە سلۆتی جنابی لەیلا خان بووە بە سەرۆکی شارەوانی کۆمەڵێک پرۆژە پێشکەش کراوە بۆ نمونە یەکێک لەوانە کورتە باڵاکانن کورتە باڵاکان وەکو بڵێن ئەوانەی کە پێداویستی تایبەتیان هەیە کورتە باڵاکانن بڕیارە ستیە دروست بکرێت تایبەت بە کورتە باڵاکان 50% بۆ 60% شوقەکانی بەس تەرخان بکرێت بۆ کورتە باڵاکان ستی کە دروست دەکرێت بۆ کەم ئەندامەکانی کە وەگەوانی کە چاویان لە دەست داوە نابینان. ئەویش کۆمەڵی خەڵکیکە ستیەکی کە هەیە لەم کاتەیە کە مۆڵەتی دراوەتێ بۆ فەرمانبەرانی حکومەتن یانی فەرمانبەرانی حکومەت 60% بۆ 70% ئیسفادە لەو ستیە ئەکەن ئیتیفاق کراوە لەگەڵ خاوەنی کۆمپانیاکە بە ئەمری جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران بڕیارە هەموو چین و توێژەکان یەکێکیکە لەو ستیانە کە ئێستا حالیەن شارەوانی مۆڵەتی پێداوە ڕەزامەندی دەربڕی و زەوی بۆ دابین کردووە بۆ فەرمانگەی بڵێن پاسپۆرت و مانەوە و پاسپۆرت و مانەوە و نیشتەجێبوون ینی ئەمانن کە کارمەندانی ئەوان ئەبێ ئیسیفادی لێ بکەن ئەو سیانی پێشتریش کە دراوە ینی بۆ نمونە ئەوە لەولا شاری سپیمان هەیە دراوە بە کارمەندانی پزیشکی دانیشکەمان هەیە دراوە بە کارمەندانی ئابووری ناسان ئەمە کا ئەو هاوڵاتی کێ پرۆژەکە وەرەگرێ لە وەبەرهێنان ئەبێت تهدیدی کا بۆ چ لایەنێکی دیاری کراوە اینجا شارەوانی ئەیاتێ بەڵێ لەوانەیە بتوانم بڵێم چوار پێنج ساڵ لەمەو پێش عیشوایی کۆمەڵێ ڤێلا دروست دەکرا یا کۆمەڵێ ستی دروست دەکرا خێرێکی باشە گەڕایە بۆ وەبەرهێنەکە بەڵام ئێستا نا ئێستا بێت چین و توێژەکان بەشدار بن ئینجا مۆڵەتیان پێ باشە هەر لەسەر پرسی دروستکردنی سیتی بە تایبەتی کە لە ئێستادا نێو شاخی گۆشیشی گرتووەتەوە ئێستا خانووشی تێدا دروست دەکرێت و ئەو زەویانیشی کە خانووەکانیان لەسەر دروست دەکرێت دەتوانرێت ناوی بنێن ڤێنلا ڤێلا لەبەرەوەی پانتایەکی زۆر فراوان داگیرەکەن ئەم خانوانەم زەویانە چۆن دابش دەکرێت زیاتر دەدرێت بکێ هەر کەسێک کە توانای کڕینی هەبێت پێی دەدەن بۆ ئەوەی کە خانووی لەسەر دروست بکات؟ لێرە تۆزێک تەوزیح بەم من لێرە ئێمە دوو سێ جۆر پڕۆژەی وەبەرهێنانمان هەیە جۆرێکیان هاوڵاتیەکە زەویەکە موڵکی سەرفی خۆیەتی ینی بۆ نمونە ئێستا ناوی کۆمپانیا نایەنم بەڵام هەندێک کۆمپانیامان هەیە لە بەشی سەرەوەی شار ئەو زەویە موڵکی سەرفی خۆیەتی کە موڵکی سەرفی خۆی بوو یەت پڕۆژەیەک تەقدیمە کاڵێ من ئەم زەویەی خۆم ئەم پڕۆژەی لەسەر دروست دەکەم لە زمنیا ڤێلا دروست دەکا لە زمنیا شقاق دروست دەکا خۆی ئازادە ئەو site plan ێک تەقدیمی شارەوانیەکە لەگەڵ لایەنە معنیەکانی کە وەکو بەڕێوەبەرایەتی دابەشکردنی کارەبا و بەڕێوەبەرایەتی ئاو ئەم لایەنانە هەر هەمووی کە ڕەزامەندیان دەربڕی لەسەر ئەو site plan و پڕۆژەیە ئەو هاوڵاتی ئازادە موڵکی خۆیەتی و ئەیفرۆشێ ئەوەکو وەبەرهێنێک من باسی ئەمانەم کرد زیاتر کە زەویەکان شارەوانی بۆیان دابینەکە یا وەبەرهێنان بۆیان دابینەکە ئەوە ئەبێ چین و توێژەکان بەشدار بن تیا مستەفید بن لێی بەڵام هاوڵات وەبەرهێنێک زەوێکە بە موڵکی سەرف موڵکی خۆیەتی خۆی ئازادە بیکا بە ڤێلا یاخۆ بیکا بە شقاق. باش هەر لەو ڕێگەی کە هاتوچوی پیا دەکەین تەنانەت هەر لەو ڕێگەی کە دین بۆ بەڕێوبەرایەتیەکەتان بۆ شارەوانی سلێمانی ڕێگاکانی شاری سلێمانی بە گشتی تەنانەت بازنەی مەلیک مەحمودیش هاوڵاتیەکی زۆر گلەیی هەیە لەوەی کە شەقامەکان نۆژەن ناکرێنەوە، شەقامەکان گرفتیان هەیە، تاسێکی زۆر و تەنانەت شیبوونەوەی ئەو قیر و شۆستانەی کە پێشتر دروستکراون تا ئێستا نۆژەن نەکراونەتەوە. بۆ ئەم بابەتە شارەوانی سلێمانی چیەکە هەوڵ دەدرێت و لە پڕۆژەیە بۆ نوێکردنەوەی ئەو شەقامانە؟ تەبعەن ئەم قسەی کە جەنابت دەکەی بەداخەوە لە ساڵی 2014 وە هیچ پارەیەک بە ڕەسمی تەرخان نەکراوە بۆ شارەوانی سلێمانی، لە ساڵی پێش 2014 کۆمەڵێ پڕۆژەی زۆر هەبوون کە پارەکانیان لەلایەن حکومەتی هەرێمەوە بۆ دابین نەکرا، هەر پڕۆژەیەکمان تەقدیم بکردا یا لەلایەن حکومەتی هەرێمەوە بڵێن کاڵێم حکومەتی هەرێم ئەنجومەنی وەزیران و وەزارەتی شارەوانیەوە پارەی بۆ تەرخان ئەکرا یان لەلایەن محافەزەوە کۆمەڵێ بودجەی لەبەردەستا بوو پارەی بۆ تەرخان ئەکرد. وای لێ ها و دوای ئەوەی کە شەڕی داعش دەستی پێ کرد وردە وردە ئیتر ئەو بودجانە هیچی نەمان. لە ساڵی 2017 و هەژدە ئەمانەیە شارەوانی ناچار بوو یەک دوو بودجەی لەبەر دەسا بوو یەکێک لەوانە زەوی خۆی هەبوو ئەیفرۆشت کە زەویەکەی ئەفرۆشت ڕێگایان پێیا لە پارەی ئەو زەوی فرۆشتنە پڕۆژە بۆ خۆی جێبەجێ بکات بە پارەی زەوی فرۆشتنەکە. یەکێکی کەشیان ئەو واریداتەی کە شارەوانی خۆی هەیەتی شارەوانی ئەتوانم بڵێم مانگانە نزیکی ملیارێ بۆ ملیار و نیوێ دینار واریداتی هەیە لەم پارەیە بۆمان هەیە لە سەدا پانزەی بە ڕەزامەندی وەزیری شارەوانی یعنی لە سەدا پانزەی بودجەکە بۆ خۆمانە ئەو واریداتی کە هەمانە لە سەدا حەڤەیە بەڵام ئیتر هەندێ جارە بێ بە لە سەدا پانزە ئەو واریداتی کە هەمانە ئێمە دەرخستەیەک بۆ شوێنێکی دیاریکراوەکەین ئەینێرین بۆ وەزارەتی شارەوانی، وەزارەتی شارەوانی چێکی ئەکاتەوە ڕەزامەندی دەرەبرێ لەسەر ئەو واریداتەی کە شارەوانی سلێمانی خۆی هەیەتی بەڵام لە سەدا پانزەی نەک هەموو واریداتەکە باقیەکەی ئەچێتە وەزارەتی دارایی لەسەر ئەو بودجەیە ڕێگامان پێن کە پڕۆژەکانی خۆمانی پێ جێبەجێ بکەین بەڵام بەداخەوە ئەو واریداتە هێندە کەمە ئەتوانم بڵێم ساڵانە خۆی نایە لە دوو ملیار دینار هەر هەموو لە سەدا پانزەکە دوو ملیار بۆ سێ ملیار دینار ئەو مەبلەغە کەمە ئەگەر بمانەوێ ئێمە شەقامێکی وەکو شەقامی فەقەت مەلیک مەحمود بەس ئەوە نۆژەن بکەینەوە لەوانەیە چەندین ملیار دیناری بوێ بەس بۆ قیرتاوکردنەکەی بەدەر لەوە ئێمە لەم ماوەی ئەم پێنج شەش ساڵەیە کۆمەڵێکی زۆر پڕۆژەی خۆمانمان هەبوو ئیفرازەکانی کە شارەوانی کردۆتی هەر هەمووی پێویستی بە خزمەتگوزاریەکانی ئاوەڕۆ هەیە پێویستی بە خزمەتگوزاریەکانی تێکەڵە ڕێژکردن و قیرتاوکردن و شۆستە و چاکردنی شەقامەکان و بڕینی شوێنەکان هەیە ئەتوانم بڵێم شارەوانی سلێمانی لەم دوسێ ساڵەی ئاخریە هەموو زەخت و ئەولەوێتێکی لەو پارەی کە لەبەر دەستیایەتی تەنها بۆ ئاوەڕۆیە زیاتر ئاوەڕۆی کۆڵانەکانەکەین ئەو پارەی کە هەمانە تەرخانمان کردووە بۆ ئاوەڕۆکان، ئەگەر ئاوەڕۆکان تەواو بکەین دوای ئەوە یەکەم مەنتیقەکە پاکەبێتەوە، دووەم هەرچۆنێ بێتوانین بە مەکاینەکانی شارەوانی تێکەڵەیەکی بۆ بکەین، بەڕێوەبەرایەتیە ئەتوانێ لای خۆی ئاوی بۆ ڕاکێشێ، واتە ئێستا توانراوە هەموو زەختەکە ئاوەڕۆکان نۆژەن بکرێنەوە؟ زۆربەی دروست بکرێ، دروست نۆژەنکردنەوەی بکرێ؟ ناوێ، زۆربەی زۆری کۆڵانە تازەکان بەپێی ئەو بودجەی کە لەبەر دەستمانایە زۆربەی زۆریان ئاوەڕۆیان بۆ کراوە، بەڵێ زۆربەی زۆری ئەتوانم بڵێم 70% بۆ 75 ی پارەکانمان بۆ ئاوەڕۆ تەرخان کردو جێبەجێش کراوە. ئێمە خۆمان وەکو شارەوانی سلێمانی کارگەیەکی قیرمان هەیە. ئەو کارگە قیرەی کە هەمانە ڕۆژانە ئینتاجەکەی دە بۆ دوانزە گەڵابە قیرە. ئەتوانم بە تەنیش پێ بڵێم بەس وا وا زیاتر زمانێکی خەڵک لێ حاڵێ. ئەم دە دوانزە گەڵابە قیرە بەو فاریشەی کە هەمانە لەگەڵ ئەو ستافەی کە هەمانە خۆمان لە مانگی چوار بە عام لە پانزەی چوارەوە هەموو ساڵێ تا پانزەی یانزە قیر تاوەکەین بە فاریشەکەی خۆمان ئیتر کەمیەتێکی کەمی پێ ئەکرێ ئەمە ئەوە نییە بڵێی وڵا دە مەعمەل ئەتوانین بەکرێ بگرین و ڕۆژانەیەکی پانزە 20 گەڵا بە ئینتاج کەن ئەو پارەی کە لەبەر دەستمانایە کەمە هەر ئەتوانین کۆمەڵێ قیری شل بکڕین لەگەڵ کۆمەڵێ موادی چەولم و گاز و سوتەمەنی بکڕین بۆ کارگەکەی خۆمان قیرکردنەکەمان هەر ئەوەندەیە ئەمساڵ خۆشبەختانە لەو پارەی کە هەمانە 300 ملیۆنێکمان لەو بودجەی کە لەبەر دەستمانایە واریداتی باشە. شارەوانیە 300 ملیۆن دینارێکمان تەرخان کردووە بۆ ئیشی قیرتاوکردن بەڵام ئێستا لە پرۆسەی تەندەرینایە نەکەوتۆتە بواری جێبەجێکردنەوە، ئەوە کە کەوتە بواری جێبەجێکردنەوە ئەتوانم بڵێم چەند هەزار مەتر مڕەبەعێک ئەتوانین لە قیرە کۆنەکان هەڵبگرینەوە و قیری تازەی لە جیا بکەین. باشە دواتر دێمە سەر پرسی دوکانەکان و ئەو تابلۆیانەی کە هەڵدەواسرێت. بابەتێکی دیکە هەبوو لە ماوەکانی ڕابردووە کاک ئاکۆ ئەویش تێکدانی خانوو دێرینەکانی شاری سلێمانی بوو کە ئەو کات شانازخان باسی لەوە کرد کە ئەوان ڕێگە نادەن کە شاری سلێمانی سیماکەی بشێوێنرێت یاخود ئەو خانوو دێرینانە کە سیمای شاری سلێمانی بشێوێنرێت بەڵام تا ئێستایش ئەو مەترسیە لەلایەن هاوڵاتیانە ماوەتەوە. یعنی چی کراوە بۆم بابتە بۆچی هەوڵ دەدرێت زۆر جار گەڕەکە کۆنەکان و خانوو کۆنەکان بشێوێنرێن تێک بدرێن و پرۆژەی نوێیان لێ دروست بکرێت. ئەوە تەقریبەن ئەتوانم بڵێم 80% پەیوەندی بە شارەوانیەوە نییە بەڵام با بۆ بەرچاوی بینەرانی جەنابتان وازح بێ ئێمە گەڕەکە کۆنەکانی ناوشار چەند کۆڵانێکن چەند گەڕەکێکن لە ناو شاری سلێمانیە هەندێ بینای هەیە بینای کەلەپورین ئەمە دیاری کراوە ئەو بینایانەی کە کەلەپوریە بە هیچ شێوەیەک بۆیان نییە تێکی بەن بەڵام هەندێک گەڕەکمان هەیە گەڕەکی کۆنن بەڕێوەبەرایەتیەکمان هەیە پێڵێن بەڕێوەبەرایەتی کەلەپور ئەو بەڕێوەبەرایەتی ئەگەر بیەوێت هەرج بینایەک نەهێڵێت تێک بدرێ ئەبێ بە ڕەسمی داوا لە وەزارەتی خۆی بکات وەزارەتەکەی خۆی ئەو بینایە ئیستیملا بکا یانی لە خاوەندارێتەکەی بگوێزێتەوە لە هاوڵاتی ئاساییەوە بیخاتە سەر حکومەت یانی بیکا بە موڵکی حکومەت کە کردی بە موڵکی حکومەت دوای ئەتوانێ بە هەموو شێوێ نۆژەنی بکاتەوە نەیەڵێ تێک بدرێ بەڵام تۆ سێرەکەی لە یەکێک لە شەقامەکانە بە تایبەتی لە سابونکەران یا لەو شوێنانەی کە زیاتر بازرگانین بڵێن لە گەڕەکی خانۆمانە هاوڵاتی خانوویەکی کۆنی کڕی و ئەم خانووە دارە کەسی تیا نییە کرێچی کەسێکی تیا نییە خزمەتی کا خۆی بە عەمدەن لەوانەیە وای لێ کردبێ ئێ خۆ حکومەتیش خاوەنی نییە تاکو ئیجباری هاوڵاتیەکە کا بڵێ بۆت نییە یانی دەستکاریکە حکومەت خاوەنی نییە هاوڵاتی خاوەنێتی سەیرەکەی پاش دوو ساڵ سێ ساڵ لە پڕێکا بە حکومی بیناکە بە گڵ دروست کراوە سەقف و شتەکەی دارەکانی ئەشکێ و بەشێک لە خانووکە ئەڕوخێ هاوڵاتیەکە ناچێ نۆژەنی کاتەوە لەم حاڵەتەیا بە سوپاسەوە چەند جارێک جەنابی شاناز خان و پێشتریش خەڵکانێکی کە هەبوون کە هەر نەیانهێشتووە ئەو بینایانە زۆر بێ تێک بچێت یا هاتوون لەسەر حسابی خۆیان نۆژەنیان کردۆتەوە بەڵام ئەمە ئەو بینایانە نییە کە شارەوانی بتوانێت بڵێ وەڵا من ئیجبارت دەکەم تۆ نابێت تێکی بەی بە خاوەنەکەی ئێمە ئیجبارێکین تێکی نیا بەڵام بۆ خۆی ئەڕوخێت ئەوە کۆمەڵە فەرمانگە هەیە پەیوەندیان بۆ ئێستا بە سوپاسەوە قایمقامیەتی شاتۆتە سەرخەت کە نایەڵین بە هەموو لایەکمان محاوەلەکەین بینا کۆنەکان بە هیچ شێوەیە تێک نەچێت. باشە هەر لەسەر ئەو بینا کۆنانە ئەو شوێنانەی کە شارەوانی ڕێگە نادات بۆ نمونە خانووی لەسەر دروست بکرێت یاخود خانوویەک ڕەنگە زێدەڕۆیی بێ موڵکی شارەوانی بێت کە دوایی شارەوانی وەری دەکرێتەوە چۆن قەرەبووی ئەم هاوڵاتیانە ئەکەنەوە؟ لیژنەکانی تایبەت بە قەرەبووکردنەوە کارەکانیان لە ئێستایا چۆنە؟ توانراوە قەرەبووی ئەو خەڵکانیش بکرێتەوە کە زەوی یەک خانوویەکیان دراوەتەوە بە شارەوانی وەرگیراونەتەوە؟ بەڵێ بە دڵنیاییەوە یعنی ئێمە بەشێک بڵێین لیژنەمان هەیە لیژنەی قەرەبوو پێشتر بە پارە ئەکرا یان خەمڵان لە ڕێگای مەحکەمەوە پارەکە بڵێن تەسدیق ئەکرا کە چەندێک قەرەبووی ئەو هاوڵاتیە بکرێتەوە ئەخەملێنرا و بە پارە قەرەبوو کرایەوە بەڵام چەند ساڵێکە پارەمان نییە ئێستا لیژنەی قەرەبوو یەت ئەگەر بیەوێ خانوویەکی دیاری کراو ئیستیملاکە یعنی مڵکیەتەکەی بگێڕێتەوە بۆ مڵکی شارەوانی یا زەویەکی شەتەر خانوو نییە زەویەک هەندێک زەوی هەیە لە سنووری شارەوانی سلێمانیە شارەوانی ئیتفایەکە کوژانەوەی بۆکە ئەکرێ بە مڵکی شارەوانی بە هاوکاری بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵی سلێمانی یەن لیژنەیەک هەیە ئەم لیژنەیە خەمڵاندن بۆ موڵکیش کە ئەکەن ئیتر ئەگەر زەوی بێ بۆ زەویەکە ئەیکەن ئەگەر خانوو و منشاتیش لەسەر بێ بۆ هەمووی ئەکەن بە کاملی کە خەمڵاندنەکەیان بۆ کرد بە هەردوو لامان بڕیارێک ئەیەن لەبری ئەمەیە زەوی بدرێتەوە بەو خاوەنەی کە موڵکەکە ئیستیملاک کراوە. ئەویش تەبعەن تۆ زەویەکە ناتوانی لە ناو شارای بیەیتەوە کەواتە بە خەمڵاندن ئەیکەی گریمان ئەو زەویەی خۆی مەتری ئەوەندە دۆلارەکە لە شوێنی کە زەوی نۆ مەترەکانی بڵێن کەمترە بڕەکەی ناچاری تۆ زەوی زیاتر یەیتەوە ئێستا بە زەوی قەرەبووەکەینەوە هینی هاوڵاتیان بەڵێ. باش بەشێک لە زەوی هەیە لە نێو شاری سلێمانیدا بە دێرکەی نامەوێت ناوی شوێنەکان بهێنم کە زەوی کشتوکاڵین بەڵام خانووی لێ دروست دەکرێت یاخود پرۆژەی نیشتەجێبوونی لێ دروست دەکرێت ئەم بابەتانە میکانیزمیان چیانی ئەو زەوی کشتوکاڵیانە کە دەکرێت بە بینا دواتر چۆن دەتوانرێت لە جیاتی ئەو زەوی کشتوکاڵیە قەرەبووی خاوەنەکەی بکرێتەوە یاخود قەرەبووی ئەو کشتوکاڵە بکرێتەوە لە شوێنێکی کە دوو جۆر دروستکردنی بینایە هەندێکیان بە زیادەڕەوی دروست دەکرێ لەوانەیە بۆ نموونە جاری وایە شارەوانی ئاگای لێ نییە سەیتەڕە ناکات بەڵام هەنێکیان لەلایەن شارەوانیەوە ئەوەی لەلایەن شارەوانیەوە بکرێ بێ بە فەرمی کوژاندنەوەی زەویەکە بکرێ لە کشتوکاڵی دەربچێ بکرێ بە عەڕەسە کە کرا بە موڵکی شارەوانی شارەوانی بە ڕەسمی ئەیا بۆ وەبەرهێنان وەبەرهێنانێک کا بە بینا یان شارەوانی خۆی تەوزیعێکا ئیفرازێکا و تەوزیعێکە شارەوانی بە ڕەسمی ناتوانێ زەوی کشتوکاڵی ئەگەر سنفەکەی بە کشتوکاڵی بێ بینای لەسەر دروست بکا ئەبێ کوژاندنەوەی بۆ بکا کە کوژاندنەوەی بۆ کرد کردی بە زەوی دوای ئەو سوڕەت قەیدی بۆ دەرێنێ کە سوڕەت قەیدێکی بۆ دەرێنا تەهدیدی شوێنەکانی کردو یانی بۆ نمونە ئەمەی داناوە بۆ خزمەتگوزاری ئەوەی داناوە بۆ ئیشێکی کە ئەمەی داناوە بۆ بینای سەکەنی ئەوەی داناوە بۆ بینای بڵێن کۆمەڵێک ئیشی لەسەر ئەکات دایناوە بۆ باخچە هەتا ئەمە نەکا شارەوانی نایکا بە بینا. کە دواتر دەیفرۆشن بە کەسێک بەدواداچوونی بۆ کەنەوە کارەکانی یاخود ئەو پڕۆژەی کە پێشتر لەگەڵ ئێوەیا ڕێکەوتووە ئیش بۆ نموونە گەر کشتوکاڵی بێت بۆ کشتوکاڵ بەکاری بهێنێتەوە. ئێمە زەوی نافرۆشینەوە زەوی کشتوکاڵی لای ئێمە نییە. زەویە کشتوکاڵیەکان تەنها بۆ کشتوکاڵ بەکارهێنرێن. ئەوە ڕەبتی بە بەرێوەبەرایەتی کشتوکاڵی سلێمانیەوە هەیە لای ئێمە نییە. ئێمە ناتوانین زەوی کشتوکاڵی بین بە هاوڵاتیەک بڵێین زەحمە نەبێ بڕۆ کشتوکاڵی لەسەر کە. ئەوە پەیوەندی بە سەرۆکایەتی شارەوانیەوە نییە. هەر زەویەک هاتە سەرۆکایەتی شارەوانی سلێمانی، سەرۆکایەتی شارەوانی بە فەڕمی کوژاندنەوەی بۆ کە دواتر کارەکە لە دوای کوژاندنەوەکە کارەکە لەسەری. باش کاک ئاکۆ دێمە سەر پرسی لەوانەیە لەوانەیە هەندێک زەویمان هەیە کە یاومانە بە وەبەرهێنێک زەوی هەیە بۆمان دیاری کردووە زەوی کشتوکاڵییە بەڵام کوژاندنەوەی بۆ ئەکرێت لەوانەیە بۆ وەبەرهێنەکەمان وتووە بڕۆ فەرموو تۆ ڕێکارەکانی خۆت تەواو کە ئەو زەویەمان هەیە کە مقاتعەیەکی زراعییە وەکو شارەوانی کار لەسەر کوژاندنەوەکەی ئەکەین، ئەویش کار لەسەر ئەوەیە کە وەکو بەبەرهێنەکە ئیشی لێ بکات. ئەوە لەوانەیە چەند فەترەیەکی زەمەنی پێ بچێ، بەڵام هەر ئەبێ بکوژێنرێتەوە و بکرێ بە زەوی عەڕسە. بەڵێ. باش کاک ئاکۆ دێمە سەر پرسی شەقامی سەد مەتری سلێمانی لە ئێستادا ڕێژەیەکی زۆری هاوڵاتیان چاوەڕێی تەواوبوون و چاوەڕێی وردەکاری کارەکانی ئەم پڕۆژەیە و ئەم شەقامە ئەکەن کارەکانی بە کوێ گەشتووە؟ کار بەردەوامە لە پڕۆژەی سەد مەتری. بەڵام بەداخەوە بۆ خۆتان ئەزانن کە ئەزمەیەکی مادی تووشی ئەم زۆنە بووە با وا باس کەین حکومەتی هەرێم لەوانەیە لە هەولێر و دهۆک تۆزێک کێشەی پارەیان کەمتر بێ بەڵام ئەم زۆنەی ئێمە کێشەی پارە و سویلەی هەیە ئەوە لەوانەیە زۆر لایەن باسی کردبێ با من نەچمە ئەو ئەو ئیشی من نییە باسی کەم لە زمنیان شەقامی سەد مەتریش تا ئێستا ئەتوانم بڵێم 30% بۆ 40 کارەکانی تەواو کردووە بەڵام ئەو مەبلەغە پارەی کە وەری گرتووە وەکو سویلە زۆر کەمە، ئەو کۆمپانیایەش پێویستی بە پارەیە، بەردەوامە لە کارکردن، لە ئێستادا بەردەوامە بە کاملی لە کارکردن، بەڵام پارەیەکی زۆر کەمی دراوەتێ، تەمەنا ئەکەم حکومەتی هەرێم بتوانێت تۆزێ پارەی زیاتری باتێ بۆی تۆزێک بە توندوتۆڵی تر ئەو ئیش کا لەسەری. باشە هەندێک پرسیار هەیە بێگومان. ئێمە وەکو ڕاگەیاندنکار دێتەوە بەردەستمان گلەیی هاوڵاتیانە لە ناو خەڵکین دێتەوە بەردەستمان و زۆر جار لە ڕێگەی ئێمەوە لەوانەیە هەوڵ بدەن کە بیگەین بە پرسیار و بیگەین بە کەسانی وەکو جەنابتان. زۆر جار باس لەوە دەکرێت ئەو موڵکانی یاخود ئەو زەویانی کە هی گشتین لە ڕێگەی شارەوانیەوە دەکرێن بە پرۆژەی تایبەتی. ئەمەوێ لە زاری جەنابتانەوە بزانم ڕاست و دروستی ئەم بابەتە بۆچی ئەو پرۆژانەی کە هی گشتین ئەو زەویانەی کە هی گشتین لە کاتێک هاوڵاتیان دەزانن ئەبێت بە پرۆژەیەکی دیاریکراوە ئەبێت بە خاوەنی خاوەنەکەی بۆ کەسێکی دیاریکراوە گەڕێتەوە ئەمانە هەیە؟ هەمان بووە یعنی بەدەر نییە شار لەوە کە تۆ فەرمووی زەوی گشتی یعنی تۆ زەویەکە دات ناوە بۆ خزمەتگوزاری کە دات ناوە بۆ خزمەتگوزاری ناوەکەیت نەگۆڕیوە بڵێ داوت لێنە ناو ئەم خزمەتگوزاری ئیلا بۆ شتە تۆ وا ڕێکەوێت سەیری ماستەر پلانی شارەکەی لەم مەنتیقە پێویستی بە بازاڕێکی گەڕەک هەیە ئەمەشت داناوە بە خزمەتگوزاری سەیرەکەی لەو شوێنەیە پێویستت بە قوتابخانە نییە قوتابخانەی تایە هەر خزمەتگوزاری قوتابخانەش پێویستت بە مزگەوت نییە، پێویستت بە باخچە نییە لەو شوێنەیە، کەواتە ئەم زەوی کە داتناوە بۆ خزمەتگوزاری ئەتوانی بازاڕی گەڕەکی لەسەر دروست کەی، کە بازاڕی گەڕەکت لەسەر دروست کرد یان بیکەی بە بانزینخانەیەک یان بەڵێ بۆ خزمەتگوزاری دانراوە بەڵام خزمەتگوزاریەکە دیاری نەکراوە لە ماستەر پلانی ئەو شوێنەیە بۆ چییە. لەو کاتەیە ئەگەر شارەوانی خۆی بە مباشر تەعامولی لێ بکا شارەوانی یا ئەبێ بیفرۆشێ یا بێ بە مساتەحە بیا بە خەڵک، مساتەحە ئەوە نیە بیکەی بە ناویەوە بیکەی بە موڵکی خۆی، مساتەحە بۆ فەترەیەکی زەمەنی چەند ساڵێک ئەیەیتێ عەقدێکەی لەگەڵ یا ساڵانە کرێیەکی لێ وەرەگری ئەو بینایەکت بۆ دروست ئەکا و دوای ئەوەی کە عەقدەکەی تەواو بوو بە موڵک و هەموو شتێکەوە ئەگەڕێتەوە بۆ شارەوانی. هەندێکیشی هەیە لە ڕێی وەبەرهێنانەوە ئەدرێ، ئەوە زیاتر وەبەرهێنان داوایەکا و شارەوانیش جواب ئەیاتەوە ئەم زەویمان هەیە لەم شوێنەیە گونجاوە بۆ ئەو وەبەرهێنانەی کە داوایەکەی، بەڵێ لەوانەمان هەیە. کاک ئاکۆ ئەم پرسیارە ئاڕاستەکەم بە پێی شارەزایی جەنابت خۆت دەتوانیت لە نێو کارەکەی خۆتا وەڵام بیتەوە ئەو خانوو زەویانەی بە تایبەتی خانووە بێتاپۆکان کە لە نێو شاری سلێمانیدا بوون پێشتریش هەم لە نێو پەرلەمان هەم کاقوبادیش لەسەر ئەم بابەتە دەنگی هەبووە کە پێویستە کاری لەسەر بکرێت ئەم خانوانە چیان بۆ کراوە تاپۆیان پێدەدرێت بەشێکیشان هەر ڕاستە ناکەونە ناو سنتەری شاری سلێمانی و دەرەوەی شاری سلێمانین بەڵام زۆر جار دەنگۆی بڵاو دەبێتەوە کە هەم زەوی بن هەم خانوو بن تاپۆ دەکرێن. قوربان ئەوە ئێمە سێ چوار زۆرمان هەیە لەو زەویانە هەندێکیانمان لە سنووری گوندەکانایە ئێمە لە شارەوانی سلێمانی ئەو گوندانەی کەوتوونەتە ناو سنووری ماستەرپلانی شارەوانی سلێمانی خۆی ئەیا لە نزیکی 70 بۆ 75 گوند ئەم گوندانە تاپۆ نین بە فەرمی بەڵام سنووری گوندن یەکێک لەو گوندانە بۆ نمونە گوندی کەنە سوورە بە نمونێنمەوە خۆیان لە 2000 خانوو ئەم 2000 خانووە تاپۆ نین بۆ نمونە کە من ئەڵێم 70 گوندمان هەیە ئەتوانم بڵێم زیاد لە 40 50 هزار خانوومان هەیە لە سنووری شارەوانی سلێمانیە بەخۆی هەر پێنج بەڕێوەبەرایەتیەکەیەوە کە گوندەکان خانوەکانیان تاپۆ نین، بەڵێ یاسایەک هەیە یاسای ژمارە دوانزەی ساڵی 2012 بۆ تاپۆکردنی ئەو خانوانەی کە لە حەرەمی گوندەکانە هەن، بەڵێ بە دڵنیایەوە ئەوانە ئیشیان لەسەر ئەکرێ و تاپۆ ئەکرێن، بەڵام ئیتر جاری وایە حەرەمی گوندێک فراوانتر کرا و ئەمرەکەی لە ئەنجوومەنی شار پارێزگای سلێمانی تەسدیق نەکراوە یا کاری کردنی لەسەر ماوە، بەڵێ ئەوانە ئێستا لەم کاتەیا ئیش ئەکرێ، ئەمە ئەتوانم بڵێم نزیکی 40 هەزار خانوویەکمان هەیە لە حەرەمی گوندەکانە، باسی شارەوانی سلێمانی ئەکەم قەزا و ناحیەکان نا، بەڵێ ئەمە ئیشی لەسەرەکەین بۆ تاپۆکردنی، ئەمە یەک، ئەمە جۆرێکیان لەوانەی کە باست کرد. جۆرێکی کەیانمان هەیە ئەو خانوانەیە کە لە دەرەوەی حەرەمی گوندەکان لە ناو ماستەر پلانی شارەوانی سلێمانیە بە زیادەڕەوی دروست کراون. ئەمە قەرارێکی بۆ دەرچووە قەراری ژمارە سێی ساڵی 2019 دوایی بە قەراری ژمارە حەوتی 2021 تەعدیل کرایەوە هەمان قەرار. بۆ تاپۆکردنی ئەو خانوانە، تەبعەن دەورێکی زۆر سەرەکی جەنابی کاک قوبادی تیا بوو لەمەشا کە لە ڕێی پەرلەمانەوە قەرارەکەی بۆ دەرچوو، ئێستا لیژنەیەکی بۆ تەشکیل کراوە لە هەر شوێنێک وەحدەی ئیداری ئەو شوێنە، بۆ نمونە ئێمە باسی شاری سلێمانی ئەکەین لە محافەزەوە بۆی تەحدید بۆی دیاری کراوە لیژنەکە، ئەم لیژنە باڵایە لە کۆمەڵێ دایرەی مەعنی پێکهاتوون، سکاڵای ئەو هاوڵاتیانە وەرەگرن کە تا ساڵی پێش 2021 تەجاوزیان کردووەتە سەر موڵک و ماڵی دەوڵەت، ئەو سکاڵایە وەرەگرن، ئەوان ئەینێرن بۆ شارەوانی، شارەوانی تەحدیدی شوێنەکەیەکە، دوایی لەگەڵ ماستەر پلانی خۆیان موتابەقەیەکە، ئەگەر بێت و ئەو شوێنە پێویست بکات تاپۆ بکرێت. ڕێگری نەبێ، دژە نیشتەجێ نەبێ، بۆ نمونە هاوڵاتیەک هاتووە خانوویەکی دروست کردووە لەسەر جادەیەکی سەد مەتری، ئەو جادە سەد مەتریە لە خەریتەیا وجودی نییە لەبەر چاوی ئەو، خانوو دروستی کردووە بەڵام لە نەخشەی شارەوانی سلێمانیە ئەمە جادەی سەد مەتریە، بە دڵنیایەوە ئەو خانووە تەخت ناکرێ، هین تەخت دەکرێ پێی، بەڵام لەبری ئەوە قەرەبوو ئەکرێتەوە بە پارچەیە زەوی کە لەسەری تاپۆ ئەکرێ، ئەو خانووە تاپۆ ناکرێ لەبەرئەوەی ئەوە پێی ئەوترێ دژە نیشتەجێ، یان هاوڵاتیەک خانوویەکی دروست کردووە لە شوێنێکا پێویست دەکات لاببرێ ئەو خانووە تاپۆ نەکرێ لەسەری، قەرارەکە شمولی ئەوانە ناکا و بە زەوی قەرەبوو ئەکرێنەوە، بەڵام ئەوانەی کە تەجاوزن و لە شوێنێکایە و ڕێگری نەکردووە ئەویش بەپێی یاسایەک تاپۆ ئەکرێ لەسەری. هەندێ خەلکیکەمان هەیە زەویە و زیادە ڕێیۆمانە، تابان ئەویش زودی جەنابی کاک قوبادی تیایە ئەویش کارەکرێ بۆیان وردە وردە لەسەری. باشە ئەی دەستپێکردنەوەی پێدانی زەوی بە هاوڵاتیان دەست پێ دەکاتەوە؟ ئێمە وەکو شارەوانی دەسەڵاتی ئەومان نییە زەوی بەین بە بەڵام هاوڵاتی. ئاگەدار بن ئەگەر شتێکی وا بێت لە ئارادا بێ. ئەو بڕیارە لە ساڵی 2012 وە بۆ ئەنجوومەنی وەزیران دەرچوو، ئیلا بێ ئەنجوومەنی وەزیران بڕیار بدا زەوی بدرێ بە خەڵک یان نا. بەڵام تا ئێستا شتێکی فەرمی بە ئێوە نەگەشتووە؟ با، بۆ نموونە ئێمە لە ئەنجوومەنی وەزیرانەوە ئەمر دەرەچێ بۆ فیئەیەکی دیاریکراو، ئەمرەکا بۆ وەزارەتی شارەوانی، وەزارەتی شارەوانیش بۆ نموونە قایمەی 500 شەهید ئەنێرێ بۆ ئێمە، ئەڵێم 500 شەهیدە زەحمەت نەبێ شارەوانی سلێمانی ئەگەر لە سنووری شارەوانی سلێمانی هەبێ زەویان بۆ دابین کە، ئێمەش بەپێی ئەو زەویانەی کە هەمانە وردە وردە کاری ئیفرازکردن ئەکەین و سوڕەتقەیدی بۆ دەرێنین و بەپێی ئەو تەڵەبەی کە ئەنجوومەنی وەزیران و وەزارەتی شارەوانی ئەمری پێ کردووین کارەکەین لەسەری، بەس وەکو ئەوەی کە ئێمە وەکو شارەوانی سلێمانی بتوانین زەوی دابەشکەین نەخێر ئەو دەسەڵاتەی شارەوانی سلێمانی نییە. باش دەبینین کەیسە لە نێو شاری سلێمانیدا خەریکە وردە وردە ڕێژەی سەوزایی زیاد دەکرێ، بەڵام پرسێکی دیکە لە بەرامبەر ئەمەدا هەیە ئەویش لەم ساڵدا بە دیاریکرایی پرسی وشکە ساڵیە کەمبوونەوەی ئاوە بۆ ئەم بابەتە چۆن توانراوە ینی شارەوانی سلێمانی ڕێگا و ڕێوشوێنی پێویست بگرێتە بەر بۆ ئەم هاوینە کە ئێستادا پێمان ناوەتە وەرزی هاوینەوە بۆی کە باخچە و بلوارەکان ئەو سەوزایانی لەناو شاری سلێمانی دان وشک نەبن پلان هەیە بۆ جێبەجێکردنی ڕێوشوێنی پێویست بۆ ئەم بابەتە؟ بەداخەوە کارەساتێکی سروشتیە لەوانەیە دەسەڵاتی خۆمانی تیا نەبێ بەڵام ئەوە بوو پارەکە لە ئاخری ساڵا وشکە ساڵێکی زۆر قورس ڕووی تێکردین زۆربەی زۆری بیرەکانی شاری سلێمانی وشکی کرد من مەبەستم بیری تاکە کەسیەکان نییە بیرە عامەکان ئەو بیرانەی کەش تاقی ئاویان زۆر کەمەیای نییە وای لێ هادێ کە ئەو ئاوەی کە هات لە سەرچنار و لە قلیاسان ئێمە خۆمان شەمعێکی زۆر گەورەمان هەیە وەکو شارەوانی کە گەشتینە مانگی نۆ ئاوی تیا نەما داوامان لە بەڕێوەبەرایەتی ئاو کرد کە هاوکاری کردین بەس بۆی باخکانمان وشک نەکات. ئەمساڵ بە دڵنیاییەوە سەرچاوەی ئاوی قلیاسان لە ئێستاوە خەریکە بەرەو وشک بوون ئەڕوات. جا ئێمە چوار پێنج مانگی زۆر توند و گەرممان لە بەردەمایە. بە هەموو شێوەیەک لە هەوڵداین. یانی وامان کردووە کە محاولە کەین زۆرترین سەرچاوەی ئاو بدۆزینەوە بۆ ئاوانی باخەکان و بلوارەکانمان. ئەمە یەک. دووەمینیان داوامان لەو دوو کۆمپانیایە کردووە کە ئیشی ئاودێری بلواری مەلیک مەحمود و هەواری شار و سلێمانی تاسوجەیان بۆ دەرچوو. سلێمانی تاسوجە کەمتر کێشەیە چونکە ئاوی سەرەکی هەیە، بەڵام ئەو دوو شوێنەی کە محاولە کەن filtration ێ دروست کەن لەسەر ئەو شوێنانەی کە ئاوەکە جایز نییە بۆ ئاوان عملی filtration دروست کەن بۆی بتوانین ئیسفادە لەو ئاوە بکەین چونکە بە دڵنیایەوە گەر ئەم ساڵ هەوڵ نەدرێت دوو سێ filtration filtration مەبەستم وەیە ئاوی ئاوەڕۆ پاک بکرێتەوە وابێ بەکاربێنێتەوە بۆ ئاودان ئەگەر ئیعتیماد نەکەینە سەر ئەوە لەوانەیە ئاوی پاکمان دەست نەکەوێت لە بیر و کانی و کارێزەکانەوە بتوانین ئاوی تەواوی پێ بەین ئیلا بێ ئیعتیماد کەینە سەر پاککردنەوەی ئاوی ئاوەڕۆکان بۆی بتوانین ئیسفادەی لێ بکەین و ئاگەداری کۆمپانیاکانیشمان کردووە ئەوان لە لای خۆیانەوە لە هەوڵی دروستکردنی filtration ن. باش خۆڵ و خاشاک تخوا بەر لەوەی بێمە سەر پرسی خۆڵ و خاشاک کە ئەمە بابەتێکی زۆر گرنگە بەڵام ناوبەناو بینین لە شەقامەکانی شاری سلێمانی یاخود ئەو شوێنانی کە تۆزێ دەشتاییە شوانکارەکان بەشێک لە ئاژەڵەکانیان هێنە سەر شەقامەکان یان شوێن نزیکەکانی شەقامەکان و ئەو شوێنانی کە تۆزێ سەوزایی هەیە بۆ لەوەڕاندنی ئاژەڵەکانیان شارەوانی سلێمانی تا چەند ئاگداری ئەم بابەتەیە و ڕێگریەکانی چییە بۆ ئەم بابەتە؟ ئێمە بەشی زیادەڕەویمان بە بەردەوامی بە بەردەوامی لەلایەن هاوڵاتیانەوە ئەگەر خۆشیان ئاگایان لێ نەبێت لە هاوڵاتیانەوە نامەمان بۆ یەت ئەو شوێنانەی کە دروست کراوە وەکو خانێک بۆ بەخێوکردنی ئاژەڵەکان یا وەکو گەوڕێک ئاگادارەکرێینەوە و بەشی زیادەڕەوی بۆ ڕۆژی دوایی ئەچێت تێکیات بەڵام بە حوکمی ئەوەی کە ئەم وشکە ساڵی کە باسمان کرد لەوانەیە توانم بڵێم گژوگیا لە هەندێ شوێنا وجودی نەبێ ناچارن خاوەن ئاژەڵەکانیش نزیکی شارە بنەوە بۆی بتوان ئیسفادەی لەو گژوگیایە بکەن بەڵام کە ئەمە هەیە. ڕێگە پیراوە بۆ نەخێر با شارستانیەتی نەخێر شاری نەخێر سلێمانی؟ نەخێر ڕێگە پێدراو نییە ئێمە چیەکەین لەم حاڵەتەیا گەوڕەکانیان تێگەین ئەو شوێنانەی کە تیا ئەمێننەوە. تیمێکی کەمان هەیە تیمی بەشی خزمەتگوزاری سیارەشمان بۆ دابین کردوون ئەچن سەر ئەو ئاژەڵانی کە هەیانە ئەیانگرن دەست بەسەریان ئەکەن بە شێوەیەکی فەڕمیان بەن لە قەسابخانەکە دایانەنێن هاوڵاتیەکەی خاوەنی کەیەت بۆ وەرگرتنەوەی یەکەم غرامەیەکی مادی ئەکرێ دووەم تەعهودێکی پلێ وەرەگیرێ کە لە ناو شارا بەرەڵای نەکا و بڵاو نەبێتەوە ئینجا ئاژەڵەکەی ئەدرێتەوە ئەوەشمان هەیە ئەو ئیجرائاتەشمان پێدانی هەیە. ئالیک بۆ شوانکارانە بۆ ئاژەڵەکانیان شارەوانی سلێمانی بۆیان دابین ئەکات؟ نا نەخێر بە هیچ شێوە ڕەبتی بە شارەوانیەوە ئەرکی نییە. کێیە ئەم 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 ئالیکە بۆ ئاژەڵەکان دابین کە بۆی ئەوان ئاژەڵەکانیان نەیەنەوە نزیکی سەنتەری شار؟ کاڵی ئالیک ئالیک دوو جۆری هەیە دەنێکیان ئەوەیە کە تەبیعی ڕواوە و خەڵک حەیوانەکانی دیارە تێکا من ئەو ئەوە بۆ خۆیان. ئالیکاڵم کە دابەش دەکرێت بەسەریاندا و پێدان و ئەوە بۆ کارئاسانی خۆیان بۆ کردنە بە خۆیان ئەچن شوانکار. بۆ خۆیان ئەچن لە بازاڕ ئەیکڕن چونکە ژمارەیەکی زۆر دوکان و بازاڕ هەیە کە ئیشی فرۆشتنی جۆ و کا و نانە وردە کۆکەنەوە بۆ بۆ ئاژەڵەکانیان ئەوە ڕەبتی بە شارەوانیەوە نیە باش نەخێر. دەزانین کە بە تایبەتی لە بۆنە تایبەتەکان لە جەژنی ڕەمەزان و جەژنی قوربان و لە نەورۆزیشدا تەنانەت بەشێک لەو خاوەن ئاژەڵانە ئاژەڵەکانیان لە نزیکی شەقامە گشتیەکان نزیکی سنتەری شاری سلێمانیدا سەری دەبڕن بە شوێنێکی بەڵێ لە قەرەباڵغی جەژنی دەزانن. قوربان ئەوەمان هەیە. باشە ئەمە وا خەریکە جەژنی قوربانی شێندەی نەماوە بەڵێ. دووبارە ئەم کێشەیە سەرهەڵدەداتەوە ئێمە ڕێگرییەکان بۆمان چییە بۆ ئەم ئێمە بابەتە؟ ئێمە نا تەنها ئێمە نین ئەوە ڕێکرێکانەکەین. باشە. ئێمە ڕێگایان پێین بیفرۆشن وەکو شارەوانی ڕێیان پێ ناین سەری ببڕن تیمەکانی شارەوانی تاوان بە تەنها نا بە هاوکاری تیمەکانی قایم قامێت بە هاوکاری تاوان بە سواسە و پۆلیس و ئینزیبات و پۆلیسیات چۆمانە حەملەمان دەست پێەکەین لە کاتی جەژنی قوربانە لە یەکەم ڕۆژی جەژنەوە هەتاکو چوارەم ڕۆژی جەژن بە بەردەوامی تیمی شارەوانی هەیە لە ناو شارە ئەگەڕێ چوار پێنج شوێن هەیە دیاری ئەکرێ بە تەنها ئێمە نین ئەوە لە کۆبوونەوەکانی قایمقامیەت تا بڕیارە درێت چونکە قایمقامیەت وەحدە ئیداریە ئێمەش بەشدارە بین لەو کۆبوونەوانە چوار پێنج شوێن هەیە دیاری ئەکرێ کە ڕێیان پێین ئاژەڵی تیا بفرۆشن نەک ئاژەڵی تیا سەر ببڕێ ئەگەر وا ڕێکەوت بەر یەکی چاوی یەکێک لە تیمەکانمان کەوت لەو کاتەیە کە ئاژەڵەکە سەرەبڕن ئەو ئاژەڵە دەستی بەسەرا گیرێت بەڵام ڕێگامان پیاون بیفرۆشن بۆ نمونە یەکێک لەو شوێنانەی کەوا نزیکە بین لە جەژنی قوربان سەر ڕێگای هەواری شارە هەموو ساڵێ ڕێگامان پیاون کە لە شوێنێکی دیاریکراو ئاژەڵەکانمان بفرۆشن یەکێک یەکێکیان لای گەڕەکی کازیوەیە لە بینی پێڵێن ئێستا پێڵێن بەهشتی شار لەژێر تاوەری کارەباکانە ڕێمان پیاون ساڵانە کە لەوێ ئەوانەی کە ئیشی کڕین و فرۆشتنی ئاژەڵەکەن بە تایبەتی بۆ قوربانی لە ئاژەڵەکانیان دابنێن و بە بەردەوامیش تەبعەن ڕۆژانە تیمی شارەوانی لەوێ هەیە بۆ پاککردنەوەی پاشەڕۆشتەکانیان بۆی بە پیسی نەمێنێتەوە هەموو ڕۆژێ پاکرێتەوە بەڵام وەکو ڕێگای سەربڕین نەخێر ئێمە ڕێگای سەربڕینیان پێ ناین بە تایبەتی ئەو ئیشی ڤێتەرنەریە چونکە ئەوان متابعەیەوەکەن بەڵام ئێمە ڕێگای فرۆشتنی ئاژەڵەکانیان پێین بە تەنها لەو شوێنانەیە و ئەتوانین بڵێین یەک دوو شوێنی کەش هەیە لە بەکرە زۆر شوێنێکمان بۆ دیاری کردوون ئەمانەی کە لە سنووری شارەوانی سلێمانیە لە ڕاپەڕین بۆمان دیاری کردوون لە تاسوزە شوێن هەیە وتومان ئەلێ ئاژەڵەکانتان بفرۆشن و ئێواران شۆفڵ و گەڵابەی شارەوانی پاکێکاتەوە شوێنەکەی. باشە کاک ئاکۆ پرسی کۆکردنەوەی خۆڵ و خاشاک و هەروەها مدەیەک پێش ئێستا ماوەیەک بەر لە ئێستاش تەنانەت بۆ بۆ دیاردەیەکی ناشرین لەناو شەقامەکانی شاری سلێمانیدا کۆمپانیاکانی تایبەت بە کۆکردنەوەی خۆڵ و خاشاک کە بێگومان هەماهەنگیان هەیە لەگەڵ شارەوانی سلێمانیا مانیان گرتبوو پێدانی موچەکانیان دەمەوێت بزانم ئەم کارە لە ئێستادا بەکوێ گەشتووە کێشەی ئەم کۆمپانیانی کە تایبەتن بە کۆکردنەوەی خۆڵ و خاشاک بێگومان دەبێت بە ئاگاداری جەنابتان بووبێت و ئاگاداری دۆخەکە بن کێشەکەیان بەکوێ گەشتووە چارەسەر بووە ئەگەری دووبارە بوونەوەی ئەم کێشەیە هەیە؟ ئێمە لە سنووری شارەوانی سلێمانیا پێنج زۆنمان هەیە کە لەلایەن کۆمپانیاکانەوە بەڕێوە ئەبرێ یەک دوو زۆنیش هەیە بە تیمەکانی شارەوانی بەڕێوە بچێت ئەو پێنج زۆنەی کە شارەوان بڵین کۆمپانیاکان بەڕێوەیە بن شاری سلێمانی لە ڕاپەڕینەوە تا سوزەنا تا سوزە لە دەرەوەی شار حسابەکرێ لە ڕاپەڕینەوە هەتاکو سەیتەرەکەی عربەت دابەش کراوە بەسەر پێنج زۆنە پێنج کۆمپانیا تاوان وا ڕێکەوت و کۆمپانیایەک دوو زۆنی وەرگرت و کۆمپانیایەکێش دوو زۆن یعنی توانم بڵێم سێ کۆمپانیا ئەم پێنج زۆنە ئەبەن بەڕێوە مانگانە ئەو پارەی کە لە حکومەتی وەرەگرن لە شارەوانی سلێمانی وەرەگرن بە تەقدیری باسی ئەوە ناکەم ئەگەر غرامێکی دیاری کراوەمانە بکرێت چونکە مانگ بۆ مانگ فەرقەکە بەڵام مانگانە ملیارێک و نزیکی 300 ملیۆن دینار پارەیان لە شارەوانی وەرەگرن هەقی پاککردنەوەی ئەم پێنج زۆنەی کە لە ناو شاری سلێمانیا هەیە ئەم کۆمپانیایانە بە کرێکاری خۆیان بە سیارەی خۆیان بە ئالیاتی خۆیان خەریکی پاکردنەوەی شاری سلێمانین لە ژێر سەرپەرشتی تیمەکانی شارەوانیە تیمەکانی شارەوانی کۆمەڵە تیمان هەیە ڕۆژانە سەرپەرشتی و چاودێریان ئەکەن. وا ڕێکەوت لە مانگی یانزە و دوانزەی 2021 پارەیان وەرنەگرت ئەم کۆمپانیایانە کە پارەیان وەرنەگرت لە مانگی سێ لە یەکی سێ و دوو سێ مانیان گرت کۆمپانیاکان یەک و دووشیان وەرنەگرتە بوو چکە یەک و دوو پێویست بوو موافقەتی تازەیان بۆ بێتەوە بۆ سەرفکردنی پارەکان لە یەک و دووی مانگی سێ مانیان گرت کە مانیان گرت ئەو بە هەوڵمان نا لەگەڵیانە مانەکەیان شکان عەفوو بکە پێنج ڕۆژ مانیان گرت نەک دوو ڕۆژ لە مانگی سێ لە یەکی سێ بۆ ماوەی پێنج ڕۆژ مانیان گرت دوای زەختمان لێکردن زۆر سوپاسی تەوان جەماعەتی ئیدارەی ئەم شارەش دەکەین ئیدارەی حیزبی باسەکەم کە هەوڵیان نا بودجەیەکیان بۆ دابینکردن لەلایەن خۆیانەوە مانەکەیان شکان و ئەوانیش سوپاسی جەنابی کاک پاڤێڵەکەم مەبەستم حیزب یعنی ئەوە کە لای خۆیەوە هەوڵی یا و بۆی چارەسەرکردن بودجەیەکی بۆ دابینکردن بودجەیەکی یعنی ئەوانیش مانەکەیان شکان و کەوتنەوە پاکردنەوەی شار ئەمە کێشەیە ئەگەر ئەم کۆمپانیانە مانگانە پارە وەرنەگرن تەبعەن ئەوانیش کرێکاریان هەیە ئالیاتیان هەیە سایەقیان هەیە سەرفیاتی ڕۆژانیان هەیە ناتوانن بەڵام ئێستا گەشتوینەتە سیغەیە بە هەردوو لامان کە بتوانین مانگانە شتێ پارەیان بۆ دابین بکەین بۆی ئەوان پەکیان نەکەوێ لەخوا بەزیابێ لەسەر ئەو ئیتیفاقەی کە هەمانە جارێ بەردەوامین لە ئیشکردن. باشە کاک ئاکۆ دوا پرسیارم لەسەر باج و ڕسومات و زەڕیبەیەکی زۆر وەکو دوکاندارەکان خۆیان باسیەکەن لەسەر تابلۆی دوکانەکانیانە ناونیشانی دوکانەکانیانە کە دایدەنێن گلەی ئەوەکەن کە باجێکی زۆری لەسرە کە لە ئێستاشدا لەم زڕوفی کە قەیرانێکی دارایی دۆخێکی نەخوازراو بەداخەوە ڕووی شاری سلێمانی گەر بە دیاریکراوی باسی بکەین ئەم نرخە زۆرە بۆچی دانراوە ئێوە پێتان وایە زۆرە لەسەر چ بنەمایەک ئەم نرخانەش دەستنیشانەکرێ؟ ئێمە دیاریمان نەکردووە. لە ساڵی 2017 بە نووسراوێکی ڕەسمی لە ئەنجوومەنی وەزیرانەوە نووسراوێک ئاڕاستەی وەزارەتی شارەوانی کرا، وەزارەتی شارەوانیش تەعمیمی کرد بەسەر سەرۆکایەتییەکان و بەڕێوەبەرایەتییەکانیانا. وا ڕێکەوت شارەوانی سلێمانی لەو کاتەیا کاری کرد لەسەری، ئیعلانی کرد بە تەندەرێک، ئەو نرخانەی کە بەڕێزت باسیەکەی لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە بۆمان دیاری کراوە، 65 بڕگەی جیاوازە، 65 سعری جیاوازە کە دیاری کراوە. یەکێک لەو بڕگانە ئەڵێ ئەگەر تۆ تابلۆیەک لە ناوچەوانی دوکانەکەتا هەڵەدواسی، ناوی دوکانەکەت لەسەر دانا، یەک مەتر مڕەبەع یان یەک مەتر درێژی و یەک مەتر بەرزی، تۆ ساڵانە ئەوەندە پارەی لێ وەرگرە. ئەگەر تابلۆکەت گەورەتر بوو تەبعەن بۆ مەتر مڕەبەع. ئەمە بۆ ناوچەوانی دوکانەکە. ئەگەر لە تەنیشتی دوکانەکەوە تابلۆیەکی کە داڵواسی بوو ئەو نرخەکەی کەمترە. یانی دوو نرخی جیاوازە. ئەوە ئەنجومەنی وەزیران دیاری کردووە ئێمە نا. ئینجا بڕگەی چکەی بۆ دیاری کردووین ئەڵێ ئەم دوکان و بازاڕ و خانوانەی کە هەیە ڕۆژانە خۆڵ و خاشاکیان هەیە فڕێیەن لەبری ئەوەیا پارەیەکیان لێ وەربگرە. ئەو پارەی کە وەرەگیرێ ڕۆژانە بۆ ماڵەکان هەموو مانگێک هەموو مانگێک نەک ڕۆژانە مانگی 5000 دیناریان لێ وەرەگرن تابلۆکان ساڵانەیە ساڵی یەکجارە بەڵام بۆ ماڵان بۆ فڕەش فرێیانی خۆڵ و خاشاکەی کە هەیانە مانگی 5000یان لێ وەرەگرین دوکانەکانیش بەپێی ئەو ئیش و میهنەی کە تیایە کە ئەوانیش بۆیان تەسنیف کراوە تقریبا ئەتوانم بڵێم لە 63 64 بڕگا نەوعێتی دوکانەکان دیاری کرا هەر دوکانەی بە پێی ئیشەکەی پارەی لێوەرەگیرێ مانگانە هی فڕێدانی خۆڵ و خاشاکەکەیان ئەوە ئێمە لە ساڵی 2018 کتابێکمان کرد بۆ ئەنجوم وەزارەتی شارەوانی بۆ ئەنجومەنی وەزیران ئاگادارمان کرد وتمان ئەم بڕگانە چاوپیاخشاندنەوەی پیا بکەن لەبەرەوەی هەندێ دوکانی هیچ خۆڵ و خاشاکێکی نییە بگرە خۆڵ و خاشاکەکەی لەوانەیە پارە بکات لەباتی بیا بە ئێمە فڕێیەن جوابیان ناوینەتەوە کار بە نووسراومان بکەن بە ئەمر پێمان وتراوە لەبەرئەوە ئەوە دەسەڵاتی ئێمە نیە گۆڕانکاری لە نرخەکانە، ئیشی ئەنجومەنی وەزیرانە بۆیان تاکید کردووین. بەڵێ کاک ئاکۆ من زۆر سپاست دەکەم کە لە بەرنامەکەمان میوان بووی، ماندوو نەبی. سپاس بۆ بەڕێز ئاکۆ عەلی کە بەڕێزیان جێگری سەرۆکی شارەوانی سلێمانی بوون و زانیاری لەسەر ئیش و کارەکانی تایبەت بە شارەوانی سلێمانی پێداین. خۆشەویستان سپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەرمان بوون. زۆر سپاس.